زۆر باشە دەچینە سەر یارێکی تر. ئەمە شێوازێکی زۆر باشە بۆ ئەوەی زمانی جەستەمان بەکاربێنین خۆمان پەروەردە بکەین دیسان دووبارەی دەکەمەوە لەبەرئەوەی ڕاهێنانەکانی ئەمڕۆ هەمووی پەیوەندی بەو بابەتەوە هەیە بێ زەحمەت هەڵبستنەوە ئێستا من تۆزێک مەجال بدەنە یەکتر ئەزیەت نەبێ زۆر باشە چونکە دەست بەکاردێن هێشتا هێشتا مەجال بدەنە یەکتر با بۆشاییتان هەبێ باشە من چیڕۆکێکتان بۆ باس دەکەم بۆتان دەگێڕمەوە و لە خۆمەوە دروستی دەکەم ئێوە هیچ ناکەن هیچ ناڵێن تەنیا زمانی جەستەتان بەکاردێن بۆ نە دەڵێم ڕۆژێک لە ڕۆژان کوڕێک هەبوو تەمەنی سێ ساڵ بوو ئێوە کە من قسە دەکەم ئێوە دەستان لەگەڵ من بەکاردێنن بەڵام من بەڵام من کە قسەم کرد دەستم بەکار نایەنم باشە ئێوە تەنیا زمانی جەستە بەکاردێن تەنیا حەڕەکە دەکەن باشە پرۆڤێک پێویست ناکە با دەست پێ بکەین ئامادەن باشە یەک دوو سێ ڕۆژێک لە ڕۆژان کوڕێک هەبوو ناوی ئەحمەد بوو. ئەحمەد تەمەنی 12 ساڵ بوو. ئەحمەد بەیانییەک لە خەو هەستا. کە لە خەو هەستا سەیری کرد کەسیان لە ماڵەوە نییە. زۆری بەلاوە سەیر بوو. لەبەر ئەوەی کەس ئاگاداری نەکردبوو کە ماڵەوە بەجێ دێڵن. ئەمە بۆ منداڵێکی 12 ساڵان زۆر زەحمەت و ناخۆش بوو. بۆیە بڕیاریدا تەلەفۆن بۆ کەسێکی نزیکی ماڵەوەی بکات. قسەی لەگەڵ دایکی کرد کوتی ئەلو دایکە چۆنی؟ ئەویش وەڵامی دا کوتی باشم تۆ چۆنی؟ کوتی منیش باشم بەڵام ئێوە بۆ ماڵەوەتان جێهێشتووە؟ ئەویش گوتی ببورە تەنیا چووین نان بکڕین بۆی نانی بەیانی بخۆین بەیەکەوە. ئەحمەدیش گوتی باشە تکا دەکەم زوو بگەڕێنەوە کەمێک دەترسم. بەڵام لەناکاو ئەحمەد ڕۆشت بۆ ژووری میوانەکە. لە ژووری میوانەکە لەسەر قەنەفەکە دانیشت. کە دانیشت هەستی کرد سەری گێژ دەخوات و سەری دەسوڕێت. لەناکاو ویستی هەڵبستێت، لەو کاتە زەنگی دەرگاکە لێیدا. کە زەنگی دەرگاکە لێیدا ویستی هەڵبستێت دەرگاکە بکاتەوە، بەڵام کەوت بە زەویدا. کە کەوت بە زەویدا لە هۆش خۆی چوو. دایک و باوکی ئەحمەد چەند لە دەرگایان دا ئەحمەد دەرگای نەکردبەوە لەبەر ئەوەی ئەحمەد لە هۆش خۆی چووبوو لە لە لەسەر عەرزەکە ناچار پاڵیان بە دەرگاکەوە نا و دەرگاکەیان کردەوە بینیان ئەحمەد لە عەرزەکە کەوتووە زۆریان بەلاوە ناخۆش بوو هەواڵێکی زۆر لەناکاو و بەپەلە بوو بەخێرایی گەیاندیان بۆ نەخۆشخانە لە نەخۆشخانە دکتۆرەکان هەموویان بە خێرایی پشکنینیان بۆ کرد، کە پشکنینیان بۆ کرد بە خێرایی ئەنجامەکانی دەرچوو، دەرچوو کە ئەحمەد ماوەیەکی زۆرە نەخۆشە، بەڵام نە دایک و باوکی نە ئەحمەد خۆشی ئاگادارە، بۆیە چارەسەری پێویستی بۆ کرا لە لای دکتۆر. فەرموون دانیشن دەستتان خۆش بێ. دەمەوێت ڕای هەندێکتان وەربگرم. یاریەکی ئەگەر من لە شوێنی ئێوە دانیشم هەست دەکەم یاریی زۆر ناخۆش بوو پێتان بڵێم بۆ با من یەکەم جار ڕای خۆم دەرببڕم ئینجا ئێوە من پێم وایە زۆر ناخۆشە زمانی جەستە بەکاربێنی بەڵام قسە نەکەی بە هەمان شێواز ئاوایە ئەگەر قسە بکەوی زمانی جەستە بەکارنێنی ناخۆشە چ شتێکی تر هەبوو کە لای ئێوە هەست کرد ئەو ڕاهێنانە جیاوازێکی تێدا سوودێک ناخۆشیەک حاڵەتێک فەرموو مامۆستا ئیسرا. حاڵەتەکەم حاڵەتێکی ناخۆش بوو لەبەر ئەوەی نەمدەزانی نە جۆ بگرم نە قسەکەم نە حەرەکەکەی بکەم ناخۆش بوو لە بۆ من ئەو حاڵەتە یانی غافڵ دەبووم لەگەڵ قسە لەگەڵ قسەکانی تۆ. ئەی ئەگەر بۆ خۆت هەم جوڵەکەت بکردبایە هەم قسەکانیشت بکردبایە؟ حەتمەن خۆشتر دەبوو هەم گێڕانەوەکە خۆشتر دەبوو هەم بەرامبەرەکەشم جوانتر تێدەگەیشت. زۆر باشە دەزانن ئەو چیڕۆکەی باسم کرد خۆم وشە وشە دروستم دەکرد هیچ سیناریۆیەک شتێک نەبوو ئەم چیڕۆکە ئامادەکراو بێ بەس بۆ بۆ ئێوە تۆزێک ئەها زمانی جەستە بەکاربێن و بزانن چی شتێک بەکاردێنن ئەمە بۆ ئەوەیە کاتێک دەچینە ناو پۆل تێگەیشتنی ئەوەمان هەبێ کە زمانی جەستەیەکی زۆر باشمان هەبێ بۆ ئەوەی قوتابیەکان بێزار نەبن لەوانەکانمان دەزانی من زۆر باسی یاری و ڕاهێنان دەکەم بەڵام یاری و ڕاهێنان بەمەستم ئەوە نییە کە بۆ هەموو وانەیەک یاری و ڕاهێنان بەکاربێنی دەکرێت زمانی جەستەکە پەیوەندی تەنیا بەوە بێ کە تۆ قسە بۆ تەڵەبەکانت بکەی، بۆ قوتابیەکانت بکەی و ئەوان هیچ بەشداریەکیان نەبێ. زمانی جەستە لێرە ڕۆڵی زۆر گرینگی هەیە کە ئەم قوتابیە بێزار نەبێ لە وانەکەت ئەگەرچی دە خولەکیش گوێت بۆ بگرێ. دەزانی زۆربەی ئێمە زۆربەمان لە منداڵی کە لە پۆل دادەنیشتین لە قسەی مامۆستا بێزار دەبووین کە قسەی بۆمان دەکرد. دەزانی قوتابیەکانیشمان ئێستا وان؟ دەزانی بێزار دەبن ئەگەر زۆر قسەیان بۆ بکەین؟ بەڵام ئەگەر زۆر قسەیان بۆ بکەین، قسەکانمان کورت و پوخت بکەینەوە خاڵی یەکەم و دووەمیان زمانی جەستەیەکی کاریگەری لەگەڵ بەکاربێنین. ئەوا بێزار نابن و چێژ لە وانەکەش وەردەگرن.